خۆشەویستانم سەلای خی گەورەتان نەبێت بە خێر بنەوە چاندەکانی هەفتەی یەکەمی سیزنەشتمان هیوادارم سیزنەشت بەدڵی هەر هەمووتان بیتن وەروەها لە دیارم دانیشتن و باش گوێم لێ ڕابگرن کە چالنجی نوێمان لەو هاتەیە ستایلەکانی جیاوازە و هەموو شتەکانی جیاوازە ئۆکەی با جوان تێتان بگەینم یەکەم کارتمان یەکەم دەفتەرمان نووسرایە دێڵی پنج کارت چالنجەکانی ڕۆژانەیە ئەمە لە سیزنەکانی دیکە چالنجەکانی ڕۆژانە 15-16 چالنجی ڕۆژانەی ددانێ هەموو 24 ساعەتێک ئێستا کە فۆرنایت کردیتە سێ چالنج کە 17000 ئەکسپمان داتێ زۆر شتی تاش کردی ئۆکەی دێڵی پنج کارت چالنجی ڕۆژانەیە کە کەسکە ویکلی پنج کارت چالنجی هەفتانەمانە کە ئەو هەفتەی سێ چالنجی دانێ فۆرنایت هەموو هەفتان لە سیزنەکانی دیکە هەفت چالنجمان هەبوو وەکو لە بیرتانە کە 20000 30000 ئەکسپی دانێ بەڵام ئێستا فۆرنایت کردیتە سێ چالنج بەڵام شتش تاش کردی ئەکسپیەکانی زیاد کردیە 65000 ئەکسپی دەکاتن 195000 ئەکسپی ئۆکەی بۆی ڕادەکات 250000 ئەکسپی ئەوانە چالنجی سکینەکانن کە ئیشاءاللە هەموو ڕۆژەیە سکینەکتان و دادرێن باشە ئۆکەی جوان گوێم لێ ڕابگرن یەکەم چالنجی هەفتانەمان دەرێتن کۆمپلیت ئەدێڵی پنج کارت یەق لە بێگومان دێڵی پنج کارت ئەها جوان بخینەوە دێڵی پنج کارت دێڵی پنج کارت لەگەر چالنجی ڕۆژانەیتی ئەو سێ چالنجی خلاص بکەین ئەوە خلاص دەبیتن ئەو دو ئاوە هەر ئاوە بە 5 سانی ئەو دوو چالنجە خلاص دەبیتن بەس یەکەم زینتان لەسم بیتن ئەو دوێ فڕێدن واز لەو دوێ بینن لەوانە ئێستا پێتان دەرێم ئەو دۆشتان خلاص کردویت کە لەگە گەمەکردنی خلاص دەبیوانە ئۆکەی ئەوەش فڕێدەن ئەوەش فڕێدەن یەکەم و دووەم هیچ حسابی لۆ مەکەن باشە جارەکە زینتان لەسم بیتن ئەوەی ناوەندێکە دەرێتن کۆمپلیت ئەو چالنجانەمان لەگەر ئەوانە هەمومان وەچی یەکتریە بەس ئەوە نەبیتن ئەوە بەس ئەوەی ناوەندێ نەبیتن کە دەبیتن ئەوەتان تێبگەینم دەرێتن کۆمپلیت کوێستس فرۆم چارلۆت دەرێتن چالنجی خلاص بکە لەکن چارلۆتی چارلۆتیە ئێرە هەردەنەوە لە دوو ناوەکە تامگەڕێن ئیمن چارلۆتە چارلۆت ئەو سکینەیە ئیمن جاروێ مەسەلەن دەنووسرێتن دارک جۆنسی دارک جۆنسی چێهانە ئەوە دارک جۆنسیە یان ناوەشکەتان دەداتێ بابا یاگا یان سکینەشکەتان دەداتێ ئەلێرانە ناوەکەتان و دەنووسی لە دووگەڕن ئۆکەی ئیمن چی دایە چارلۆتی دایە جاران لە سەدا دەگری لە ماپەکەی جێەکە لەو نیشان دەکات ئەوە تەلە پلیسن پارک بۆ ئاسانکارێک چاکە بەڵام داوای چمانی دەکاتن یەکەم چکە ئەوە زینتانە سەبیتن سکینەشی دانی زارانی سدا دەگرن و شتەکان بزانن دەرێتن پێنج چالنجی خلاسکە پێنج چالنج کە خلاسمان کرد یەک دوو سێ چار پێنج ئەوە پێنجەمین پێنج خل خلاس دەبیتن لەوەی دووەمینشیان دەرێتن لەکن چارلۆتی سێ چالنجی خلاسکە ئەوە سکینی چارلۆتە چالنجەکەمان دەبی لەوەی خلاسکەین نەک ئەوەی بچن لە جێشکە بکەن نە ئاسانترە یەکەم و سێمی هەر لەوەی خلاس بکەن چکە ئاسانترە دوای لێتان دوور قوڕ دەبتەوە زۆر ئۆکەی سێ قلیش لەوەی خلاس دەکەین ئەوەش دەرێتن چالنجی لێژندەری خلاس بکە چالنجی لێژندەری کاتێک دایەوە نیە بەڵام کە ئیمن ئێستاکە چارلۆتی دایە کە یەکەم و دووەم و سێمی خلاس دەکەن چالنجێکی ئیپی کرد دەداتێ چارەم قل پێنجەم قل چالنجی لێژندەریە گۆڵ پێنجەم مان خلاس کرد ئەوە خلاس دەبیتێن ئازۆ دەچینە دووەم باشە هیچ لێتان تێک نەچیتن ئینگۆ مەسەلەن دارک جۆنسیتان دەداتێ جارانی لە سەدا دەگرن هەر چالنجێکی دانێ لێ تێنەگەشتن چکە مناتانم هەموو چالنجەکان دانێم ئیمن چکە دارک جۆنسی نەدایمێ ئیمن چارلۆتی دایمێ ئۆکەی چالنجەکان بڕێک بێتامن زۆر نازانم لە چاوایلی کردە فۆرنایت چالنجەکان ئینگۆ کارەکتەری تکەتان دەداتێ هەر کەسە و بە جۆرەی فۆرنایت کارەکتەرش دەداتێ ئەوزە چالنجی کارەکتەرەکانی خۆتانم لۆ بنێرن ئەگە تێنەگەشتن باشە ئەگەر لە چالنجەکان تێنەگەشتن سکرین شۆتە چی بکەن ئی کارەکتەرەکانتان چالنجەکانی لە سناپچاتی لەو بنێرن کە لە دیسکریپشنم دانایە ئینشاءاللە جوابتان دەمەوە باشە بەڵام مەسەلەن ئەگۆ تێنەگەشتن چونە ناو فۆرنایت ئێستا پێتان دەرم کو چالنجەکان ئەکتیڤ دەکەن دەزانن کە ئەو پێنج چالنجانە چییە مەسەلەن ئیمن ئێستا ئەو پێنج چالنجی دامێ کو بزانم بۆ پێنج چالنجە چم پێ دەرێت چونکە ئێستا هیچ دیار نیە دەست بەکەن کارەکتەرەکەی ناو ماپەکەی جارانی دادەگری پێ دەرێتن چالنجەکە ئێکووە باشە ئەنگۆ ئەگە تێنەگەشتن لە ناوگەمەی دەست نەکەن کارەکتەرەکەی مەسەلەن دارک جۆنسیە لە ناو ماپی لە چێندرا ئەوە تەلەستیمیە دەست نەکەنی ڕسمی چالنجەکان دەگرن ئەگە تێنەگەشتن لە چیانی شتێگەشتن تەواو بکەن تێش نەگەشتن سکرین شۆتە چی دەکەن سناپچاتم لە دیسکریپشنە ئەو مادیبوونەش دەکەم چێشم نیە مەزبورم چکە چالنجەکان زۆر زەحمەتە دەزانم زۆر بەشتان گوناح و نازانن تەواوی بکەن بەچنەوە چی چالنجەکەی سکرین شۆت دەکەن و لە بۆ من دەنێرن باشە بە سەبرم لەسە بگرن نەتە جوابتان دەمەوە ئۆکەی وەلعاسڵ چالنجەکانمان دەست پێ دەکەین وەکو پێم گوتن ئی چارلۆتی
ئیمن لە چند دەرا بوو بورە تاخیرش، بەڵام ڕوونکردنەوەکان پێویست بوون بە زۆر بە کوردیش تێم گەیاندن بە کورتی لە پلیسن پارکە چالنجەکانی سکینەکەی من. ئۆکەی بەر لۆی دەست بکەم هیوادار بە دەست پێ بکەین، هیوادارم لایکی ڤیدیۆەکەمان بکەن، وەروەها چەند کۆمنتان لە توانادا هەیە بیکەن بە زیادەوە، مەسەن دەستخۆشیشی دەکەن یاخود ڕقنەشی دەگرن لە کۆمنتی چی پێ دەرن، چەند کۆمنتێکی زیادەش بکەن تاوەکو ئەکتیڤی ڤیدیۆەکەمان هەستیتن. وروە شێرکردنی ڤیدیۆکەشمان لەبیر نەکەن بۆ هاوڕێیانتان، ئەوەی فۆرنایت هەیە لە بۆ شێرکەس کە تاکە چناڵین لە هەموو گورستان کە چالنجەکانی فۆرنایت دەکەین بە زواترین شێوەکەی لە چی پێ دەرن لە مۆدی سۆلۆ دەست پێ دەکەین باوڕێن. خۆشەویستانم ئەوە تە هاتینە نەکن سکینەکەم لە پلیسن پارگۆ فکرم گوتن دەست یەکنی چارگۆشەیدا دەگری دەست لە سەسیلە ئاکەی نادەی نیشانە پرسیارەکە. ئۆکەی جاران بزانین چی دەرێتن ئەوزا ئەگە بژمری ئێستا کە زۆر احتیادیە. بەس بزانین چی دەرێتن چالنجەکە یەک دقیقە هاوە تە جەماعەت ئێرە چالنجەکانن دێ خوارەکە پێشان دەدات نووسرای کۆڵێکت ئەسڵ ترافایل ئاند گرنێت دەرێ ئەیاڕە چێرگرەوە لەگەر بۆمبە چی. ئۆکەی پێنج چالنجە، چالنجی یەکەممان دەرێتن ئەیاڕەک و بۆمبە چێرگرەوە لەگەرمان بن. دیشن زۆر ئاساییە، گەمەچیدا بێوەرنەوە زۆر زۆر ئاساییە، هیچ لەهێز ناگۆڕێتن و بەر لەوەی ئەیاڕ و بۆمبەکەش بینەوە کە ئایاڕەک و بۆمبە شێردەگن وەک پێم گوتن ئێستاوە ئایاڕەکمان هەرگرتەوە یەک بۆمبیت کار دەگرنەوە. جەماعەت دەگە تێنەگەشتن لە چالنجەکان هادێنە خوارەکە سکرین شۆتەش بکەن لە سناپشات لە بم بنێرن، سناپشاتم لە دیسکریپشنە. یەک جاریش دەست نەکەن کاراکتەرەکەی داوای چالنجی لێ دەکەن. ئێستاوە چالنجی تەواو بکەین، ئەو چالنجەلا دەکەوی یەکەش کە دێتنە تا پێنج خەلی. ئۆکەی ئەوە چ جەماعەت ئەوە چ بوو؟ وەڵا چالنجەشتی خلاص بوو ئەنگرنێت. ئۆ جەماعەت ئاگرم هەرگرتەوە بۆمبەکە حیساب بوو. ئۆکەی ئەنگۆ مەسەلەن بۆ میشتانیتەوە حیساب دەبیتن فەرقە چوای نییە. ئۆکەی ریچ ماکس ئەو جەماعەت دۆ چالنجە زۆر ئاسانە دەرێتن چالنجی دۆمان دەڵێتن ریچ ماکس شیلز دەرێت چالنج خینی خۆت فولکەوە شیل دەکات با شیل دەچی ببینینەوە بیگ خیمان فولکێنە. ئەوە تا بیگ جەماعەت ئێستاکە ئەو چالنجەشمان خلاص دەبیتە مشاکەن دەستینە چالنجی سێممان ئەوە خلاص جەماعەت کرە پیرۆزە پیرۆزە جەماعەت ئەو زارە چالنجەکەمان دەستینە. ئۆکەی چالنجی سێمان دەستینە جێی بنۆرە ئاسمانەکان وەکو دەبینن ئەها لە جێی بنۆرە ئاسمانەکانی جێی ئای ئۆی زۆر هەموو جێی ماپەکەی هەیە بە خۆتان شارەزانە ئەو تا لێرە تنیش لێ زیلێکا لە زۆربەی جێیەکانە ئێوە لاسن شێستانم ئەو چالنجەمان دەرێتن دوو گروپی ئایۆ بکوژە دوو نەفەر لە گروپی ئایۆ. ئۆکەی چالنجەکەمان ئەوە تە لە چێن دەریشین لە تەنیش پلێسن پارکین. ئۆکەی ئەو جێی گروپی ئایۆ دروست بووە درگاسم لە کادر لە چێن دەرە بۆ بۆ سەماعەت یەقلیت کەمایە جێ مەوعەت جارەکە دیشاتین و چی لێ چی لێ وەڵا ئەوە ناکرێت چی لێ نییە بەس مرە بەس مرە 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 ئەرێ وەڵا جەماعەت چییەوە ڕۆڵ لانم دەکوشتی کەرە جەماعەت ئاخر چانزمان مایەڵە ئەوە ئێستا ستەیژێکمان خلاص کرد ئێستاکە چمایە بەس ئەو مایە بەس چانجە گۆڵەکە ئەخیری خلاص کن. ئۆکەی باڕێ خۆشتستانم چالنجی پێنجەم و ئاخیرمان لە ستەیجی یەکەم و چالنجی ڕۆژانە وەکو دەبینن دەبی یەک چالنجی چ پێ دەرن چێستە بوون چێستی ئەوەکان بکەینەوە گروپی ئای ئۆی تەمەشاکەن کە دەستن سەروی پێشتان پێشان داتن ئەم هاتیمەتە ئێرانە پێشتان پێشانەداتن ئەگا لە نەفسی کارکتەری من بن. ئۆکەی ئەگا تا ئێستا لەگەر من تەوا نەفسی کارکتەری منن ئەو یەک لێرێ ئەوە شانجەکەمان کۆتای پێینە کرە بژی ئەعمە و بەس بخۆم. ئۆکەی بالفتەشی نازدار بکەین ئەو دەستمان نابینێت دوو چالنجی زۆر سادەمان دەبینێ جەماعەت. ئۆکەی ئەوە تە جەماعەت ئەو ئەمە خلاصم کرد ئێستا چ دەکەین چالنجی ئیپیکەکەشمان خلاص وا دەبینن
چاندی ویک ئەوە یەقل مابوو کە هەموو خلاص بوو، ئەو یەکەش خلاص بوو لە دەیلیەکەی، وا دەبین لە خوارخوارە یەقل خلاص بوو، لێرەش یەک خلاص بووە. سین 500 بارسی خرد دەکەین، تاکیدم ئەنگۆ خرتان کردەوە، ئەمن گەمە شتم نەکردی. 500 بارسم نییە، 500 خرد دەکەمە و چۆنێت سرفکردنەکەش بە یەکەوە سرف دەکەین لەگەر ما بێت بارسەکان. هی 500 بارس تەوی بەخۆشتان ئەو شتەی دەزانن، زاهاتوینێتە ئێرانە بزانم. ئەو تە جێ ئەوگرێدی وتە بس لێم بەدە لێم بەدە لێم بەدە بۆ تۆم زان لاعیبە. ئۆکەی زەم عەدین یارمان بەقۆت دەکەن. ئۆکەی ئەوە 300، ئەوە 500 بارسمان سەرف کرو شریتان. ئۆکەی ئێستا چ دەمێنێتن؟ یەک چالنجمان دەمێنێتن وەکو دەبینن. خۆش ئێستان وەکو دەبینن چالنجی یەکەم و دووەمی هەفتە یەکەممان خلاص کرد. یەک چالنجمانە دەبیتن 5000 تۆپ 10 بین. ئۆکەی لەگە برادەرەکمان، ئەگە دوو نەفەر بوون نەس نەسکوادی بڕۆنە دیۆسی، دەبی مۆدەکە پڕ بیتن لەگە برادەری خۆتان، نەک بێگانە. با دەست بکەین جەماعەت، ئێستا چ دەکەین؟ باشە، مۆدی دیۆیە لە ئاسمانی دەبینە، تاوەکو 20 نەفەر دەبینێتەوە. ئاسانترە چکە بچینە خواری بمرین، ناگەینە 20 نەفەری بە ئاسانی. ئەمەرۆ چالنجی هاتینەوە ها دەکەین، هەنگۆ دەتان گەمی خۆتان بکەن، هەتاوەکو تۆپ 10 دەبن. لە دیۆسی تۆپ 10 دەکا 20 نەفەر بووە، 19 نەفەر یەکسەر خۆتان فاڵدامشکەن. وەچیمە ئەزە لەگەر ما بنە تاوەکو دەبتە 20 نەفەر جەماعەت. وەکو دەبینن دە نەفەرمە. ئۆکەی چالنجەکەش خلاص نابیتن، وەکو دەبینن لە 50 سفرە تۆپ 10ەکە چ دەکەین؟ خۆمان فاڵدامش دەکەین. هەنگۆ دەتان گەمی خۆتان بکەن، ئەمنە بۆ ڤیدیۆیەکەی لە بەنگۆ مەجبورم خۆم بکوژم بە سەری حجێکە تەواو بی. ئەه بێژی غەڵەت نەبم، حیساب بوو جارێک. ئەوە تە 1000 حیساب بوو جەماعەت، ئەوەش 2000. خوالی ما خۆش، ئەوەش 2000 جەماعەت. جەماعەت ئەوەش 3000. وەرە عەبدە نەفەرمایە بێژی ئەوکو دەبینین، ئەوە 3000 2000. یەڵا قسەی مەکە، بابت کژن لێگەڕێ، بابت کژن، بابت کژن، بابت کژن لێگەڕێ، بە خۆی دەی بمرین. گولەی مەتەقێنەوە صفا، گولەی مەتەقێنەوە. ئۆکێ جەماعەت، ئەوە 4 نەفەر یەک دەفە ئەو بۆ چار 1000 تەمەمە و چانجەکەمان کۆتای. جەماعەت ئەوەش کۆتات زار. یەڵا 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 یەڵا، ئەوە تەواو لە جەماعەت گرە پیرۆزە. ئەوەمان هەموو تەواو کردم، مەشە چانجەکانی خۆم هەموو تەواو کرد، ئەوەشمان تەواو کرد، چانجی هەفتانە ڕۆژانەکەشمان تەواو کرد. ئۆکەی وەچی پێم گوتن جەماعەت، چالنجەکانی گۆ کارەکتەریت کەتان دەداتێ، هەر کەسە و بە جۆرەی فۆرنایت کارەکتەرش دەداتێ. ئەوزە چالنجی کارەکتەرەکانی خۆتانم لۆ بنێرن ئەگە تێنەگەشتن. باشە، ئەگە لە چالنجەکان تێنەگەشتن سکرین شۆتە چی بکەن، ئی کارەکتەرەکانتان چالنجەکانی لە سناپ چاتی لۆ بنێرن کە لە دیسکریپشنم دانایە، ئینشاءاڵا جوابتان دەمەوە. باشە، یەڵا ئینشاءاڵا سوودی لێ دەبینن. وهەروەها داواتانە دەکەم کە ڤیدیۆیەکەمان شێر بکەن بۆ هەموو هاوڕێیانتان کە فۆرنایتی دەکەن. باشە، سپاسی هەموو لایک دەکەم و لایککردنی ڤیدیۆکەشمان لە بینمەکەن. خواتان لەگەڵ بێت.